بەهۆی زۆربوونی دیاردەی بازرگانی کردن و بەکارهێنانی مادە هۆشبەرەکانەوە لە سنووری ئیدارەی گەرمیان چەند ڕێکخراوێکی مەدەنی و لایەنە پەیوەندیدارەکانی کەلار سیمینارێکیان ڕێکخست بۆ دۆزینەوەی ڕێگە چارەکانی بەرەنگاربوونەوەی مادە هۆشبەرەکان کە بووەتە هەڕەشەیەکی مەترسیدار لە ناوچەی گەرمیان ئەو هەمەتەمان ڕاگەیاندووە لە هەنگاوی یەکەمدا پرسەکە زۆر گەورەترە لەوە کە ئێمە ڕێکوک ڕێکخراوی بتوانین کاری لەسەر بکەین یاکو چەند ڕێکخراوی کاری لەسەر بکەین بۆیە هەنگاوی لە هەنگاوی یەکەمە ئێمە کۆبوونەوەیەکمان ڕێکخست دووا بۆ ئەوەی لایەنە پەیوەندیدارەکانیش ئامادە بن لە کۆبوونەوەکە وەکۆ دەنگی و هەمانگێکی تاوەڕ دروستکەین لە نێوان لایەنە پەیوەندیدارەکان بۆ ئەوەی کە بەیەکەوە بە شێوازێکی گرووکە لەسەر بابەتەکە بکەین ئەو پلانێکی ئێمە هەمانە لەگەڵ پلانی بەڕۆبراتیەکان و دایرەکان و لایەن ئەمنیەکان یەکیان بخەین و بۆیکە لە ئایندەیەکی درژمە و داترکە لەسەر بابەتەکە بکەین جیالەوەی ڕێژەی زۆری ئەو کەسانەی دەستگیر دەکرێن بەهۆی مادە هۆشبەرەکانەوە لە توێژی گەنجانن هەر لە سنووری ئیدارەی گەرمیان چەندین خێزانیش بەهۆی مادە هۆشبەرەکانەوە هەڵوەشاونەتەوە و کێشە خێزانەکانیان زیاتر کردووە ئەم مادەیە بۆتە تێکدانی شیرازی چەندین خێزان ناوچەکە چەند حاڵەتێکمان تۆمار کرد خۆی ئەم کەسانی کە ئەم مادانە بەگارێهێنن بێگومان توانای بڕیاردانیان نامێنێت ئاگایان لە خێزانیان نامێنێت توشت نەخۆشی ئەتوانین بڵێ کە ئابەدیان ئەو مادەیان کە دەست ناکەوێت عایلەکەی خۆیانیان پێ ئازیەتە دەن لەو ماوەی کە دەستیان ناکەوێت هەرچی هەیە لە ماڵەوە ئامادە ئینی بکات بیفرۆشێ بەوەی ئەو مادەی دەستکەوێت ئەمانی هەمووی ئەوێتە هۆکارەوەی ئەو خێزانە تێک بچێت ئیترێت زۆر جار هاوسەرەکانیان بۆ ئایلەکان شیرازی خێزانەکانیان تێک نەچێت پەنابنەوەی بێن شکاتیان لێ بکەن ساڵی ڕابردوو لە سنووری ئیدارەی گەرمیان 116 کەس بەهۆی مادە هۆشبەرەکانەوە دەستگیر کراون و سزادراون لە شەش مانگی ساڵی 2019دا زیاتر لە 70 کەس دەستگیر کراون زۆربەی دەستگیرکراوەکانیش تەمەنیان لە نێوان 20 بۆ 40 ساڵیدایە هەرێم جاف کوردستان 24 گەرمیان